ئەم شەڕە دەستی پێ کردووە خەڵک زۆر بە زۆربەی کات شتا تورکیەکانی ناوێت حەزی لێ ناکە نایکردێ مەجبورە یا تورکیە سا من دوێ ڕۆژی پێشەمە کۆمپانیایەکم لابووە داوای شتی کردووە 15 مادە زیادریە بووە و توێت یەک شتی تورکی بێ نامەوێت تەنانڕووکردنەوەشم بۆیەوە کە لە تورکیاوە دێتی مادانی سوادی پێگەنێ نامەوێت ئەمە خۆمان شتی چیوامان نییە بتوانین بەدیلی ئەو بێ بەدیلەکەمان ئێرانی ئێرانی شتە بۆی تەمەن و بەزم ڕزمەکەی کە دابەزیوە ناتوانێت ئەو شتە بنێرێتە دەرو لە بەرە شتەکەی پارێکی زۆر کەمەکە کە پارێکی کەمی کرد شتەکەی لە ناو خۆیان نامێنێت توشی نەهامەتیە بێ ئاژینە ئەگەر بە من بڵێ گونا هەشتی تووشی بکردین ئیستاسی لە سەعر نەکردو بەس وەستان دوێتی نافرۆشتێ وەستان دوێتی کاڵەکان ئەوی کە هێناوێتی پێشتی تورکیە بۆ نمە 16 دلاری لەسەرە نایا بەکەمتر ئالا ئەم ڕستوێنێ وەز باشە بێ هەر پارەی خۆیەکە هەرە فرۆشێت جا بەدیلیشی نییە فرۆشێک تۆ لە سا سنی بەرەمەکانی خۆت یعنی تورکین لە سا چلی تورکیە لە سا نەوەشی لە تورکیاوێت گەنج بە حکومی ئەوەی کە مۆدێرنە زۆر تالبی پۆشاگە بەوەی ئەوەی کە تورکیا ئەم هەڵمەتەی دەست پێگردو بۆ ناوچە کوردیەکانی سووریا بێگومان دەورێکی زۆریە بۆ لە بواری پۆشاکە گەنج کاڵاکە کە پێی ئەڵێی تورکیا لە خۆیەوە ینی حەزی لێ ناکات ئەڕواتە دەرەوە بەڵام ناچاری شەبیکرە لەبەرەوەی بۆ کاڵای تورکی لە سووری و لە سین و لە ئێرانەکەش پێی باشترە من بەڵشتی تورکی لە هەر شوێنێ بێت هەتا خواردە منیش نایکەم لە مارکێتەکانە پرسم کە تورکی بێ نایکەم سعودی بێی کڕم بڵێ ئەردەنی بێی کڕم هی خۆمان بێی کڕم بەتاکیت بن خۆم هەر پێم شتی تورکیم پێ خۆش نییە هاوڵاتی ئێمە بەدیلی هێشتی ئێرانیمان هەیە ئێمە هەم هەرزانترەکەوێت هەم چۆنەڵی کوالێتی باشترە ینی هەم شتی خۆوانی کە لە تورکیاوە یەن بۆ نمونە خەڵکی خۆمان زیاتر خواستی لەسەر جلەکانە ینی جل و مارکەی پانتۆڵوانە یناکو خواردەمەنەکان لە ئێران زیاتر وەکو خەبەری خۆلای خجاری خۆمان سلێمانی وانە زیاتر ئێمە شتی ئێرانی لای ئێمە ساغە بێتەوە